پشتی و پشتیوانی خویان بۆ هێزی پێشمەرگە دووپات دەکەن و ڕای دەگەن هێزی پێشمەرگە و هێزە متمانە پێکرا و قارەمانەیە کە ئاسۆیشی بە تیرۆریستانی داعش دادا و بە توندی و ڕوبەڕوویان بووە. داواکاریشن حکومەتی هەرێمی کوردستان ئەوڕ لە بەرگوزارانی پێشمەرگە بداتەوە و چاو بە موچەکانیاندا بەخشێنێتەوە چونکە هەرەو هێزەیە خاکوواوی کوردستانی پاراست و تاکە هێزە لە ئاستی جیهان ڕوبەڕووی درەنداناترین تاقمی تیرۆریستی بووەتەوە. دوای ئەو ڕۆڵا قارەمانانە و بەرگریکردنە بە وێنەی هێزی پێشمەرگەی کوردستان لە خاک و نیشتیمان و ڕاوە دوونانی تیرۆریستانی داعش بینی هاوڵاتیان بە گشتی و خەڵکی قەزای خورمات و بە تایبەتی پاڵپشتی و پشتیوانی خۆیان بۆ هێزی پێشمەرگە دووپات دەکەنەوە و ڕای دەگەیەنن کە هێزی پێشمەرگە ئەو هێزە متمانە پێکراوە و قارەمانەیە کە چۆکی بە تیرۆریستانی داعش دادا و بە توندی ڕووبەڕوویان بوونەوە. بەڕاستی هێزی پێشمەرگە دەورێکی کاریگەریان هەبووە و ئێمەش وەکو خەڵکی ئەم شارە ئامادە بووینە لە ناو شەڕەکانە بەشداری و شانبەشانی پێشمەرگەکان لە هەموو خۆڵەکانە بووینە و ئێمەش ئێستاش ئامادەین لە هەموو لایەک و هاوکاری پێشمەرگەکە بکەین. دیارە ئێمە ئەگەر دابنشین باسی ڕۆڵی پێشمەرگە بکەین بە هیچ شتێک ناتوانین ئەو هەڵوێستە جوانەیان بنوێنین کە ماوەی چەندێکە کە لەوەتی زەکانی تیرۆریستانی داعش هوجومیان کردە سەر ئەم ناوچانە ئەوان چۆن هاتووە سێنی خۆیانیان کردێتە بۆ قەڵغان بە تایبەتی بۆ ناوچە دابڕاوەکە. دیارە ئێمە لێرەوە دەستخۆشیان لێ ئەەکەین دیارە کە کاتێک ئەڵی پێشمەرگە وشەی پێشمەرگە ئەوان پێشمەرگ کەوتون ئەوە تانێ ئەبینین سەر و ماڵی خەڵکە پارێزن هاوڵاتیانی دووز زۆر زۆر سوپاسی هێزی پێشمەرگە ئەەکەین لە بەرەکانی شەڕ بەڕاستی سپاتیان کرد بەم هاوینە بەم گەرمە و خەڵکی دووز ئامادەیە بە دڵ و بە گیان خۆبەخشی و ئیسپات ماهێش کردووە خۆبەخش بڕوێن هاوکاریان بکەین بە هەموو شێوەیە. وێڕای دەرخستنی قارەمانەتی هێزی پێشمەرگە لە بەرخودان و بەرگری کردن هاوڵاتیانی قەزاکە داواکارن لە حکومەتی هەرێمی کوردستان ئاور لە بارودۆخی هێزی پێشمەرگە بداتەوە و چاو بە موچەکانیان بخشێنێتەوە چونکە هەرەو هێزەیە سنووری هەرێمی کوردستانی پاراست و تاکە هێز بوو لە سەر ئاستی جیهان ڕوبەڕووی درەندانەترین تاقمی تیرۆریستی بووەوە. پێشمەرگە توانێتی لە بەرەکانی جەنگ قارەمانانە دیفاع لە خاک و گەل و نیشتیمان بکات بۆیە ئێمە هەمومان قەرزاری پێشمەرگەین دەستیان ماچەکەین هەرمە داواکارم لە حکومەتی هەرێمی کوردستان بە جددی ئاوڕێک لە ژیانی پێشمەرگە بداتەوە. وەکو هاوڵاتیەکی خورماتوی دەستخۆشی لە هێزەکانی پێشمەرگە کەم لە شاری خورماتو کە ئێستاکە لە بەرەکانی جەنگن بەم گەرمایە دیفاع لە خاک و وەتەنی خۆیانەکەن. پێشمەرگە ئەو هێزەیە نەک تەنها کورد بەڵکو هەموو جیهانی سەرسام کردو بەرگری لە گەل و نیشتیمانەکەی کردو ڕێگاینەدا داگیرکەران و تیرۆریستان سنووری نیشتیمانەکەی ببەزێنن هەر بۆیە دانیشتوانی قەزای خورمە بە ئومێدەوە دەڕواننە تواناو ئەرکی هێزی پێشمەرگە و ستایشی خۆنەویستی و جانفیداییان دەکەن.